تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت لە بەرنامەیەکی دیکەی تەندروستی ئەمجارە هاتوینە نەخۆشخانەی بەخشین لە تاقیگەی نەخۆشخانەکەین بۆ قسەکردن لەسەر پشکنینەکان بە شێوەیەکی گشتی پشکنینە تاقیگەییەکان هەروەها قسەکردن لەسەر بەشەکانی تاقیگە بزانین گرنگی تاقیگە لە چیدایە بۆچی پێویستە لە هەموو نەخۆشخانەیەکدا تاقیگەیەکی پێشکەوتووی بە ئەزموون هەبێت. ئێمە دەزانین کە بەشێکی گرنگ لە دەستنیشانکردنی نەخۆشیەکان، لە چاودێریکردنی نەخۆشەکان بریتییە لە پشتبەستن بە کۆمەڵێ پشکنینی تاقیگەیی. ئێستا لە تاقیگەی نەخۆشخانەی بەخشینین لەگەڵ بەڕێز توانا فەخرەدین پسپۆڕی مایکرۆبایۆلۆجی پزیشکی قسەیەک لەبارەی تاقیگە و بەشەکانی تاقیگە و گرنگی تاقیگەوە دەکەین. هەروەها بزانین ئەو ئامێر و جیها ئەو ئامێرانەی کە بەکاردێت بۆ ئەنجامدانی ئەم پشکنینانە چین و تا چ ڕادەیەک پشت پێبەستراون. کاک توانا سڵاوت لێ بێ و سوپاس بۆ سڵاو ئامادەبوونت. لە ئێوەش زۆر سوپاس بژیت. زۆر سوپاس کاک توانا وەک دەبینی ئێمە لە تاقیگەین پێم خۆش بوو بە گشتی بەشەکانی تاقیگەی نەخۆشخانەی بەخشینم بۆ باس بکەیت هەموو بەشەکان و ئەو پشکنینانەی کە تێیدا ئەنجام دەدرێ واتە ئەم بەشە تایبەتە بە چی بۆ نموونە؟ وەکو خۆتان ئەزانن تاقیگەی پسپۆڕی نەخۆشخانەی بەخشین هەر لەگەڵ دروستبوونی نەخۆشخانەی بەخشینەوە وەکو بەشێکی گرنگ و پێویست بۆ نەخۆشخانەکە ئەم تاقیگەیش کراوەتەوە و تاقیگەی پسپۆڕی بەخشین یەکێکە لە تاقیگە پێشکەوتوەکان ئەتوانین بڵێن لە شاری سلێمانیە. تاقیگەیش بە شێوەیەکی گشتی لە چەند بەشێک پێک دێت، چەند بەشێکی سەرەکییە و بەشی هەرە گرنگ و زیندووی هەموو تاقیگەیەک لە هەموو دنیاە بریتە لە ژووری ڕاکێشانی خوێن یاخود ئەو ژوورەی کە sample ی تیا وەرەگیرێ. ئەمە بەشی یەکەمە کە نەخۆش بۆ یەکەم جار لەوێ داخڵە کرێ و لێەوە داخلی ئەم سیستەمە بێ کە ئێمە لێرە پەیڕەویەکەین و لەوێ sample ەکان یاخود نمونەکانی لێوەرەگیرێ و دواتر دێ بۆ بەشەکانی تری ناو تاقیگە. دیارە نەخۆشخانەی بەخشین چەند بەشێکی تری لە خۆگرێ کە بەشی سەرەکی و ئەساسی و گرنگن لە ناو تاقیگەیە ئەویش بریتە لە بەشی parasitology بەشی بەکتریۆلۆجیمان هەیە لێرە بەشی hematology مان هەیە و بەشی coagulation مان هەیە هەر بەشێکی hematology یە زائیدەن بەشی biochemistry و بەشی هۆرمۆناتمان هەیە واتە بە شێوەیەکی گشتی زۆرینەی ئەو بەشانەی کە پێویستە لە تاقیگەیەک هەبن لێرە هەیە. زائیدەن ئێمە تاقیگەیەکیشمان هەیە کە تاقیگەی histopathology یە و تەواوی ئەم بەشانە لە خۆ گرتووە تاقیگەی پسپۆڕی بەخشین و لەم بەشە سەرەکیانە پێک دێت هەر یەک لەم بەشانە بۆ خۆت دەزانێ ئەهمیەت و گرنگی خۆی هەیە دیارە ئێمەکان کۆمەڵێ پشکنینی زۆری تێدا دەکرێت کە ڕەنگە بۆ خۆی بەجیا پێویستی نەخۆشێک بێ بۆ لە هەندێک کاتدا پێویست بکە بکرێت کە ئەمە بەڵام بە گشتگیری ئەتوانین بڵین زۆرینەی پشکنینەکان لێرە ئەنجامەدرێت زیاتر لە 250 تێست کەوانەی کە چۆنەڵی زەرورین و زۆر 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 باون زۆر زۆر تەشخیسین بەکارێنرێن لە دەستنیشانکردنی نەخۆشەکانە لێرە ئەنجام ئەدرێت. ئەمێنێتەوە چەند پشکنینێکی زۆر زۆر تایبەت هەیە توان بڵێم لە پارێزگەی سلێمانە یعنی زۆر زۆر کەمن ڕۆژانە ڕەنگە پەنجەی دەست بژمێررێن یاخود هەر لە ناو پارێزگاکەیان ناکرێن تا ئێستا لێرە وەکو پێویست نەگەشتوین بەو حدێک کە ئەو شیکاریانە بکرێ هەر ناو پارێزگەی سلێمانەیە بە شێوەیەکی گشتی ئەوانە ناکرێت گینا ئەو تێستانی تر یاخود ئەو شیکاریانەی تر کە پێویستن ڕۆژانە نەخۆش پێویستی پێیەتی و بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکان لێرە ئەکرێ هەر هەمووی بەردەستە. زۆر باشە کاک توانا ئەمەوێ بپرسم ئێمە دەزانین تەنها ئەنجامدانی پشکنین گرنگ نییە ئەوە گرنگە ئەو پشکنینە تا چەند بە دروستی ئەنجام ئەدرێ و تا چەند بە ئامێری quality بەرز ئەنجام ئەدرێ و تا چەندە ئەم پشکنینانە ئەگونجێ دەرەنجامەکانیان پشتی پێ ببەسترێ چونکە دەزانین بەشێکی زۆری بڕیاری پزیشک ئەکەوێتە سەر ئەو پشکنینەی کە دەچێتەوە بەردەستی بەو پشکنینە بڕیارەدا ئایا تۆ کە تا ڕادەیەک سەرپەرشتی لایەنی زانستی تاقیگەکە ئەکەیت تا چەندە ڕازیت لە quality و ئەنجامی ئەو پشکنینانی لێرە ئەنجامەدرێ کە ئەمە ڕەنگە لەوانەیە ڕەبتی هەبێ بە ئەو جیهازانەش ئەو ئامێرانەش کە لێرە بەکاردێت. دیارە ئێمە پێم خۆشە یانی باسێک لە بەشەکان بکەین بە شێوەیەکی گشتی ئێمە یەکەم بەش کە گرنگترین بەشە کە زیندووترین بەشە ئەویش بەشی ڕاکێشانی خوێنە یان شوێنی نمونە وەرگرتنە sampling ە ئەم شوێنە کاتێک کە نەخۆشێک یەت ڕۆکاتە خەستخانەکە ئێمە ID card ێکی هەیە یاخود ناسنامەیەکی بۆ دروست دەکرێت بۆ ئەم نەخۆشە. ئەم ناسنامەیە تەواوی ئەو زانیارانەیە کەسێکەی کەسێتی ئەو کەسەی تێیە کە سەردانی ئێرەی کردووە. سەرەتا سەردانی بەشی ژووری ڕاکێشانی خوێنەکە کە بەشی phlebotomy ە لەو بەشەیە پێش داخلکردن لە سیستەمەکە ناوی سیانی لێ پرسرێ چیان چێکێکی تەواوەتیە کرێ لەو زانیاریانەی کە لە ئەو ID ە کارتە یان لەو ناسنامەیە کە بۆی داخل کراوە و زائیدەن شتێکی تر ئایا ئەو دکتۆرەی کە چووە سەردانی کردووە شیکارەکانی بۆ ناردووە لە ڕێی computerize ەوە هاتۆتە سیستەمەکە دووبارە جارێکی تر چێکی ئەم شیکاریانە کرێتەوە ئایا بزانم شیکاریانە ئەڕوا لەگەڵ ئەو request ە یان ئەو داواکاری کە نەخۆشەکە کە دکتۆرە بەڕێزەکە نردوێتی بۆ ئێمە ئەمە لێرە check ەکرێتەوە دوای ئەوە ئەمانە تەواو بوون و داخلی سیستەم کران ئەچنە شوێنێکی تر لەوێش دووبارە ناوی سیانی و تەمەن و ڕەگەزەکەی لێ پرسرێتەوە و ئەو شوشانە یاخود ئەو ئەو شتە کەرەسە پێداویستانەی کە پێویستن بۆی لەوێ بۆ نەخۆشەکە دابین ئەکرێ و ئێمەش پێم خۆشەوە گرنگیەک لەوێ بەم یعنی بەشی phlebotomy ئێمە زۆربەی زۆری کارمەندەکانی ئێمە training یان پێکراوە هەم practical و هەم theory یعنی هەم نەزەری و هەم عملیش ئیشیان لەسەر کراوە بە شێوەیەکی گشتی لە نەزەرەکە ئێمە پشت بە WHO بەسین guideline WHO بەسین لە phlebotomy ە لە ڕاکێشانی خوێن و sample وەرگرتنە کە دەورەیەکی چڕوپڕیان بینیوە لەم بارە دواتر دەورەیەکی علمی باشیان بینیوە هەریەکان بۆ ماوەی سێ مانگ بۆ شەش مانگ هەتاکو ئێستش بەردەوامە ساڵانە ئێمە دەورانەمان هەیە دەوریان بینیوە شارەزایەکی باشیان هەیە لێرە شتێکی تر کە گرنگە ئێمە باسی بکەین لەو بەشە بریتە لە چی بریتە لە جۆری ئەو مەوادانە یاخود ئەو مادانی کە بەکاریێن ئێمە لێرە دیارە بریتە لە syringe ئەوەی کە بشێوی گشتیە زایدەن tube ەکانە یاخود هەنێ مەوادی accessory ترە ئێمە هەوڵمان ناوە یەکێک لە باشترین براندەکانی دنیا کە براندی Greiner ە. quality ئەو پێداویستیانە؟ بەڵێ مارکەی Greiner ە، Greiner یش یەکێکە لە براندە جیهانیەکان. دیارە ئێمە لەوێ مارکەی براندی Greiner بەکارێنین بۆ هەر نەخۆشێک کە سەردانی ئێمە کە لە بەشی phlebotomy بۆ sample وەرگرتن. زۆر باشە. دواتر دواتر پشکنینەکان بە کام جیهازانە ئەنجام ئەدەن؟ دواتر پشکنینەکان یەن بەپێی جۆری پشکنینەکان دابەشە بن بۆ سەر بەشەکان کە باسمان کرد. ئێمە بەشەکان وەک باسمان کرد بەشی hematology ە دیارە لەم بەشەیانیش بەشێکی گرنگە و کە ڕۆژانە دکتۆر پێویستی بەم بەشە هەیە و ئەو شیکاریانەی کە زۆر زۆر شایعن شیکاری زۆر زۆر هەر لە شیکارە ڕۆژانەیەکان هەتا شیکارە زۆر زۆر advance ەکان لێرە ئەنجام ئەدرێ باسی quality ت کرد پێم خۆشە لێرەشا باسی quality ئەو جیازانە بکەین دیارە ئێمە لێرە چەند براندێکمان هەیە یەکێک لە براندەکانمان کە براندی Sysmex ە کە بە خۆشحاڵیەوە پار ساڵ لە یەکەمی هەموو براندە عالەمەکانە بوو ئەتوان بڵێم یەکەم کەسین لە سلێمانیا ئێمە بەو براندە و بەو quality ە ئێمە ئیش بۆ جیازاکەین کە جیازی Sysmex یابانیە ئەمە یەکێکە لە براندەکانمان براندێکی کەیشمان هەیە کە هەر شەریکەی نیۆنە CellTak G یابانی ئەمە لە بەشی hematology ە کە ئێمە شیکاری شیکارێکمانەوە پێوترە شیکاری گشتی خوێن CBC پێ ئەنجام ئەدرێت. سەبارەت بە پشکنینەکانی دیکە ئایا ئەو ئامێرانە چین بەکاری دێنن لە لە بوارەکانی دیکە بەدەر لەوانەی باست کرد؟ وەک باسمان کرد بەشەکانی تر دێن داخلی ژوورەوە ئەبن بۆ ئەبن بە دوو بەشی تریشەوە سێ بەشی ترمان هەیە بەشی هۆرمۆناتمان هەیە بەشی biochemistry مان هەیە بەشی immunology مان هەیە و بەشی serology شمان هەیە زایدەن بەشی parasitology و bacteriology شمان هەیە لەگەڵ بەشی hematopathology مان هەیە hematopathology مان هەیە هەر لێرە ئەم بەشێشمان هەیە دیارە بەشی biochemistry ئێمە لێرە بۆ بەشی biochemistry و هۆرمۆنات وەک باسمان کرد لێرە ئێمە شەریکەی ڕۆژمان هەیە شەریکەی ڕۆژ یەکێکە لە براندە جیهانیەکان کە ئەمیش چەند version ێکی هەیە لە جیاز ئێمە ئەتوانین بڵێن ئاخر version کە ئەوەی هەیە لە کوردستانە ئیشی پێکرێ ئاخر version مان هەیە کە جیازی 6000 لە کۆباسە test ەکان بەوە ئەنجام ئەدرێ. ئەوەی باسمان کرد چەند بەشێکی کەمان هەیە بەشێکی کە کە گرنگە لێرە بەشی serology ە کە autoimmune disease ەکانە کە ئەو نەخۆشیانەی کە سیستەمی بەرگری سیستەمی بەرگری لەشی خۆت دژی لەشی خۆت ئیشەکە دیارە ئێمەش لێرە ئەتوانین بڵێین بەشێکی گرنگی مختبەرە بەشی immunology بەشێکی زۆر زۆر گرنگ و حساسە بۆ دەستنیشانکردنی ئەو جۆرە نەخۆشیانە ئەوەی کە جێگەی دڵخۆشیە لێرە ئەمە هەمان ئامێرێکی پێشکەوتومان هەیە ئامێرێکی پێشکەوتووە کە ئەلیگریایە کە جیازێکی ئەڵمانیە زۆر زۆر پێشکەوتووە لەم بوارە ئەتوانین بڵێین لە ئێستا لە ئەو ئەجزانی کە لە کوردستانە ئیشی پێکەن لەمە متەتەورتر نییە لەمە پێشکەوتوتر نییە کەمە ئیشی لەسەرەکەین دیارە ئەنجامەکانی باوەڕ پێکراون هەر هەمووی ئەم ئەجزانی باسمان کرد هەمووی certificate ی عالەمیان هەیە هەمویان لە ڕێی لە FDA approve کراون هەر شتێک کە FDA approve نەکرابێ ئێمە بە هیچ شێوەیەک لێرە ئیشی پێ ناکەین و اعتماد ناخەینە سەری. زۆر باشە کاک توانا بە شێوەیەکی گشتی باس لە ئامێرەکان کرد کە زۆرینیان بڕاندن و پشت پێبەستراوی جیهانین بەڵام چۆن ئێوە کۆنترۆڵی quality تێستەکانەکەن و بە چیا دڵنیابنەوە لەوەی کە تێستەکان دەقیقن و باوەڕپێکراون نەک هەر لە کوردستان جیهانیانیش باوەڕپێکراون؟ خۆی دوو دوو تەریقە هەیە یانی دوو ڕێگا هەیە ڕێگەی یەکەمیان بریتە لە internal quality control چۆن ئەڵێی quality control ێکی نێوخۆییە کە تۆ ڕۆژانە ئەنجامی ئەدەی بۆ ئەو تێستانی کە ئەنجام ئەدرێ لەم تاقیگە ڕۆژانە calibration و کۆنتترۆلی پێوترێ calibration و کۆنتترۆلی ئەو مەوادانە ئەکرێ کە داخلی جیازە بن کە هەر kit ێکی کە تازە بۆ ئێمە یەت calibration و کۆنتترۆلی بۆکەین داخلی جیازە بێت زائیدەن ڕۆژانە متابعی ئەم مەوادانە ئەکرێت و ئایا بزان کواڵتەکەی چۆنە چۆن نیە پێش دەستکردن بە ئیش کردن چەکێکی مەوادەکانەکەین و بزانین ئایا لە range ان یاخود لە range دەرچوونە ئەمە پێوترێت internal quality control quality control ێکی تریش هەیە کە عالەمیە پێوترێت external quality control کە موسسەیەکی گەورە یاخود پەیمانگەیەکی گەورە لە دەرەوەی وڵات بۆ نمونە ئێمە هەڵگری شادی ڕاندۆکسین شادی ڕاندۆکس کۆمپانیایەکی بەریتانیە کە external quality control لە هەموو دنیاە دێ تۆ بەشدارە 20 ساڵانە لەگەڵیا ئەو sample انت بۆ نێرێ کۆنتترۆلەکانت بۆ نێرێ تۆ ڕۆژانە کۆنتترۆلەکان چێکی خۆت دەکەیتەوە بۆ ئەجیزە و بۆ موادانی کە خۆت دادناوە ئیشیان پێەکەی نەتایجەکان ئەنێریتەوە بۆ ئەو موسسەیە ئەو موسسەیە بەبێ ئەوەی یعنی لەو ڕۆژە پێت بڵێ تۆ چی مشکلەیەک دەیان چی مشکلەیەکت نییە بۆ نمونە تۆ بە درێژای یەک ساڵ لەگەڵ ئەم موسسەیە خەری یعنی بەردەوامە بی ئەو لە کۆی ساڵەکە پێت ئەڵێ ئەگەر یەک ڕۆژیش تێستەکەت بۆ نمونە مەزبوط نەبێ شەهادەکەت پێ نادرێ دیارە الحمدلله ئێمە لە ساڵی 2017 لە ناوەڕاستی ساڵی 2017 هەڵگری شادی ڕاندۆکسی بەریتانی کە شادەیەکی نێودەوڵەتیە کە هەڵگری شەهادەی ڕاندۆکسی بەریتانی بۆ ئەم تاقیگەیە چی ئەگەیەنێ واتە چی؟ واتاکەی ئەوەیە کە تۆ ئەم تاقیگەیە هەر هەر نەتایجێک لەم تاقیگەیەوە دەرەچێت نەتایجەکە باوەڕپێکراوە و پشتڕاست کراوەتەوە لە ڕێی ستانداردێکی عالەمیەوە شەریکەی ڕاندۆکس موسسێکی باوەڕپێکراوی بەریتانیە کەواتە تۆ متمانەیەکی پێداوی لە quality control ە تۆ ئەتوانی هەر تێسێکت لە هەموو دنیا بینێریتە هەر شوێنێکی دنیا باوەڕپێکراوە. واتە ئێستا ئەگەر من پشکنینێکم لە نەخۆشخانەی بەخشین ئەنجام بدەم سبەینێ ئەم پشکنینە ببەم بۆ بەریتانیا لەوێ ئەخوات متمانە پێکراوە بە کەڵک دێ؟ بە تەئکید بە تەئکید لەبەر ئەوەی هەڵگری شەهادەی ڕاندۆکسین بەریتانین کە شەهادەیەکی باوەڕپێکراوە هیچ موشکیلەیەکی نابێ نەک هەر لە تەنها لە بەریتانیا توانین بڵێین لە هەموو وڵاتە ئەوروپیەکانە لە هەموو دنیایە چونکە ئەمە شتێکی ستانداردی عالەمیە کە ئیشی پێکراوە ستانداردێکی تری عالەمی کە وێتێ GLP good laboratory practical ە کە ئەمە ئێمە بە پێم ستانداردانە ئیشەکەین ستانداردێکی تر کە ئێمە زۆر زۆر پشتی پێبەسین وەکو guideline ئیشی لەسەرەکەین WHO یە زائیدەن ستانداردێکی تر و وەکو guideline ئیشی پێکەین CLSI دیارە ئەمانە هەریەکەی بۆ خۆی ئەهمیەت و گرنگی خۆی هەیە بۆ هەر تێسێک کە ئەنجامی ئەدەی ئێمە بەشێکی تر گرنگ کە لێرە ئێمە هەمانە بەشی بەکترۆلۆژیە بەشی مایکرۆبایۆلۆژیە یاخود بەشی نەخۆشە گوێزراوەکانە ئێمە لێرەیە بەدەر لە بەپێی ستانداردی CLSI ئیشەکەین کە ئەجزەکەی ئێمە کە جیازی بایۆمیرێکسە ڤایدسە ستەمەکە ڕاستەوخۆ ڕەبتە ساڵانە update ە بێتەوە بە CLSI ەوە ئێمە پێی ئەو ستانداردە عالەمیانە ئیشەکەین بۆ ئەو شیکاریە culture ەکان کە زەرعی پێوترێ کە بە زمانی شاعی خۆمان زەرعی پێوترێ دیارە هەموو جۆرەکانی زەرع لەم نەخۆشخانەیە ئەنجامەدرێ و بەو ئەجیزە و بەو ستانداردە ئەنجامەدرێ بەشێکی تر کە پێم خۆشە باسی بکەین بەشی coagulation ە coagulation بریتە لە خوێنمەین ئەو کەسانی کە مشکلی خوێنمەینیان هەیە دیارە چەند چەند تێستێکی زۆر زۆر باو هەیە یاخود چەند تێستێکی تایبەتمەند هەیە بەم بوارە کە ئەنجام ئەدرێ ئەتوان بڵێم ئێمە تەنهاش مختبەرین لەم شارەیە کە خاوەنی جازی ستاگۆی compact ین کە جازێکی full automated ە کە. لە تۆپی coagulation ایە کە یەکێکە لە جیازە هەرە باوەڕپێکراوەکان کە لە هەموو دنیای لەمە باوەڕپێکراوتر نییە بۆ ئیشی coagulation ئێمە لێرە تێستەکانی coagulation مان یان خوێنمەینمان بەم ئامێرە ئەنجام ئەدەین و ئەو کەسی کە ئیشی لەسەرەکە دکتۆرێکی پسپۆڕی هیماتۆپاسۆلۆجیە کە ئیشی لەسەرەکە. زائیدەن بەشەکانی تریشمان ئێمە بەدەر لەوە ئەوانەی کە سەرپەرشتی بەشەکانی ترەکە هەر بەشە و پسپۆڕی خۆی هەیە دیارە ئێمە لێرە پسپۆڕی بایۆکیمیستریمان هەیە کە هەڵگری شەهادەی دیبلۆمی باڵایە لە بواری بایۆکیمیستریە هەڵگری شەهادەی مایکرۆبایۆلۆجی و هینمان هەیە بۆ لایەنی مایکرۆبایۆلۆجی دوو تەلەبەی تری دیبلۆممان هەیە هەر لە بایۆکیمیستریان تەلەبەیەکی کەی بواری ئیمنۆلۆجیمان هەیە کە اختصاصن لەم بوارانەیە ئیشەکەن. زۆر باشە کاک توانا بەو هیوایی کە هەمیشە بەم شێوەیە بۆ quality بەرز پشکنینەکان بەردەوام بێت تاوەکو کە سەرەنجام کێ قازانجەکە بە دڵنیایەوە هاوڵاتی و نەخۆش قازانجەکە بەڵام پێم خۆش بوو پێشبینی و ڕێنمایی ئێوە بزانم بۆ هاوڵاتیان بە گشتی ئەو کەسانی کە دێن پشکنین ئەنجامەدەن ڕەنگە ئێستا جەنابت بتەوێت کۆمەڵە ڕێنمایی بەو کەسانە بدەی کە دێن و پشکنین ئەنجام ئەدەن ڕێنمایی چیە بۆیان؟ یەکێک لە شتە هەرە گرنگەکان ئەوەیە نەخۆش دڵنیا بێتەوە لەو شوێنەی کە بۆی ئەچێت ئایا ئەو شیکاریانەی کە بۆی ئەنجامەدرێت چۆن بۆی ئەنجامەدرێت بە چی تەریقەیەک بۆی ئەنجامدرێت و کێش بۆی ئەنجام ئەدا ئەمە مهمە چەندێک جیاز و مەواد مهمە ئەو نێش کەسە پسپۆڕەکان مهمن کە کەسێکی خاوەن ئەزمون بن کە کارەکە ئەنجام ئەدەن یەکێکی تر خاڵێکی تر کە گرنگە ئێمە ئاماژەی پێبین لە زۆربەی زۆری بوارەکانە هەچ مەوادێک هەر ئەجیزەیەک هەچ مەوادێک کە لێرە بەکاریێت 100% ئێمە ئەگەر دڵنیا نەبین لێی بەکاری ناهێنین هەر هەموو مەوادەکانی ئێمە مەوادی ئەڵمانین فەڕەنسین ئەمریکین هەر هەموو موادەکانمان ئەتوانین بڵێ ئەمریکی و ئەڵمانین کە لێرەیە ئەوەی کە بەردەسە بەکارێنین بە هیچ شێوەیەک احتیمادمان نەخستۆتە سەر هیچ موادێکی تر کە کە FDA approve نەکرابێ کە شەهادە و certificate ی عالەمی و لە ڕێکخراوی جیهانی عالەمیە support نەکرابێ. من جارێک بەتەما بووم تێستێکی کۆرۆنا بکەم لێرە وتیان کە نازانم لە کوێ بەرگوێم کەوت وتیان لێرە kit ی ئێرانی بەکاردێنن بۆ serology IgM و IgG کۆرۆنا جایتر وتم لە ئێران میوزیک و گۆرانیەکان زۆر لە پێشە بەس بڕوا ناکەم تێستەکانیان هێندە وڵا یەک شت زۆر مهمە یەک ئێمە بە پێ ڕێنمایەکان نیشەکەین دیار ڕێنمایەک لە وەزارەتی تەندروستیەوە دەرچووە هیچ کەسێک بۆی نییە لە تێستی لە شیکاری کۆرۆنایە لە سەرەتاوە بە جگە لەو مەوادانی مەوادی ئەوروپی و ئەمریکی بە هیچ مەوادێکی تر ڕێگە پێدراو نییە ئیش بکە و دیارە ئەو مادانی کە لێرە بەکاردێن ئێمە دوو جۆر مادمان هەبووە یعنی بە دوو جۆر تەریقەیشمان کردووە بۆ کۆرۆنا تەرقی یەکەمیان بریتە لە ELISA تەرقی دووەمیشان کە جارێک جازیش کێ کە پێوترێت VIDAS کە immunofluorescence assay test ی پێوترێت ئێمە هەل بە هەردوو بوارەکە بەردەست بۆ لای ئێمە بەڵام ئەوەی خۆمان زیاتر احتمادمان خسۆتە سەری ئەویش لەبەر داواکاری خەڵک خەڵکێک هەبووە بۆ نمونە لایەنی ئابووری باش نەبووە ئێمە توانیومانە بە ELISA ئیشی بۆ بکەین هەرچەنە ELISA کەش مەوادی ELISA کەشمان مەوادی ئەڵمانیمان بەکارهێنا kit ەکان ئێرانی نین واتە بە هیچ شێوەیەک بەکاریشتان بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک ڕێگەمان پێ نەداون بەدەر لەوەی ڕەنگە لەم لا و لەولا خەڵک توانی بێتی ئەگەر kit ێکی ئێرانی ئەگەر ئێمە بەراورد کەین هەر لە سعریشە ئێمە kit ێکی ئێرانیمان لە بەردەسا بۆ بۆ نماگە بمان کڕیبا بای 110 دلار بووە لە بەرامبەرەکە kit ێکی ئەڵمانیمان لە بەرامبەرا بووە 550 دلارمان پێیاوە و هەمان بڕی تێچیشی پێ ئەکرێ بەڵام ئەم فەرقە لەبەر quality ەکەیەتی لەبەر نەخۆشە ئەمەیان کە kit ە ئێرانیەکەی ڕێگە پێدراو نییە هەم شەهادەی چۆنەڵی quality control ی ئێرانەکە quality نییە هەر KMC ڕێگە پێدراو نییە مادی قاچاخە هەر کەسێک بەکاری هێنابێ بە قاچاخی بەکاری هێناوە و ئەشتوانین بڵێین ڕێژێکی زۆر زۆر لەم شارەیە بەکار هاتووە و هەر لە سەرەتای هاتنی کۆرۆناوە تاکو ئێستەیش هەر بەردەوامە ئیشی پێکراوە. زۆر باشە کاک توانا ڕێنمایەکانی دیکەتان چیە بۆ هاوڵاتیانی سەردانیکەرانی تاقیگە؟ وڵی ئێمە یەک دوو کێشەی بەس بچووکمان ئەبێ لەگەڵ خەڵکا زۆر جار خەڵک یەتە ئێرە ئەیەوێ شیکاری چەوریەکان ئەنجام با یان شیکارێکی چۆنەڵیش بێ تەکی بێ لە شەکرەکەی ڕێژەی شەکر لە خوێنیا ئێمە بە پێی ڕێنمایی ئیشەکەین ڕێنمایەکە پێڵێ بۆ نمونە لە 8 سعات بۆ 10 سعات تا 12 سعات دەبێم کەسە نانی نەخواردبێت بە ڕۆژوو بێ. بۆی ئێمە بتوانین ڕاست و دروستی ئەنجام تێستەکە بە ڕاست و دروستی بۆی ئەنجام بین زۆر جار خەڵک یەک گلەیەوەمان لێکاڵێ کاکە من نانم خواردو خۆم تەحەمولی مەسئولیەتەکەی یەکەم ئێوە بۆم بکەن ئێمەش لەو کاتە بۆی ناکەین لەبەر ئەوەی ئەزانین ئەمە مەسئولیەتە و نەتایجەکەی باش دەرناچێ بۆیە خەڵک زۆر زۆر خەڵک گلەی هەیە لەمەی ئێمە ڕەتێینەوە یا فەحسێکی بەسیدی میز خەڵکێکی دێ ئەڵێ کاکە و فەحسەم بۆ بکە ئێمە ڕێنماییەکەین چۆن sample ەکە وەرگرێ هەر شتێکی زۆر زۆر بەسیتە چۆن وەری گرێ چۆن بکرێ هەنێ جار ئەڵێ کاکە مشکلەمان بۆ دروستەکە ئەمە لە هیچ شوێنێکی تر ئەمە ناکرێ و ئێوە بۆ ئەو نەشتمان لەسەر قورسە ڕەنگە ئەوە ڕێنمایی زانستی ئەمە ڕێنمایی زانستیە و و پێویستیشە بەپێی ئەم بەپێی ستاندارد بڕۆین بۆی ئەنجامەکەمان ڕاست و دروست بێت بەردەوام ئێمە مەشاکیلانەمان هەیە لەگەڵ خەڵکە و سایدن چەند تێسێک هەیە لە چەند کاتێکی دیاریکراوە ئەکرێ یانێ تێست هەیە بەس لە بەیانیان ئاکرێ و پێویستە ئەو کەسە بۆ نمونە بەیانیان بەس بەیانان بۆ نمونە سەعات هەشت بێت چونکە چالاکی ئەم هۆرمۆنە لەوێ ئەگە ئەگاتە ئەو پەڕی بەرزی بۆیە ئەمە مهمە ئەمە گرنگەکەی بۆ نمونە کۆرتیزۆڵ و ئەم بابەتە بەڵێ کۆرتیزۆڵ ACTH و ئەمانەیە. زۆر باشە بەڕێز توانا فەخرەدین پسپۆڕی مایکرۆبایۆلۆجی پزیشکی سپاس بۆ ئەوەی کە لەگەڵمان بوویت و کۆمەڵێ ڕوونکردنەوە و ڕێنمایی باشت پێداین. خۆشەویستان لەگەڵمان بن سەردانی چەند بەشێکی دیکەی تاقیگەکان ئەکەین کە تایبەتن و ڕێنمایی و زانیاری تایبەت بە خۆیان هەیە. فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین 24 کاتژمێر لە حاڵەتی ئامادەباشی. بەخشین جیاواز لەوانی تر هەم ماڵەکانتان دەکەینە نەخۆشخانە و هەم بەخشین دەکەینە ماڵی خۆتان. زۆر زۆر مەمنونی جەنابتانم و سوپاسی نەخۆشخانەی بەخشینیش ئەکەم. هاوڵاتیانی ئەزیز بۆ هەر حاڵەتێکی نەخوازراوی تەندروستی یان چارەسەرکردنی نەخۆشەکانتان لە ماڵەوە پەیوەندی بکەن بە تیمەکانی فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان لە تاقیگەدا بەشێکی دیکەی گرنگ و جیاکراوە هەیە کە پێی دەوترێ، هیماتۆپاثۆلۆژی، واتە ئەو بەشەی کە لەلایەن پزیشکێکی پسپۆڕی ئەو بوارە کە تایبەتە بە پشکنینە تاقیگەییەکانی خوێن ئەو پشکنینانە ئەنجامەدا کە پەیوەندی بە خوێنەوە هەیە زیاتر وەک بۆ نمونە بەشەکانی کەمخوێنی ئەو هۆکارانەی کاتێک کەسێک کەمخوێنە بەدوای هۆکارەکەیدا ئەگەڕێی زیاتر لە ژێر مایکرۆسکۆپا blood film ی پێ دەوترێ، هەروەها بەشی دیکە بۆ نموونە تایبەت بە دەستنیشانکردنی نەخۆشیی ثالاسیما، هەروەها ئەو بەشەی کە تایبەتە بە مەینی خوێن کە ئەمە تا ڕادەیەک تایبەتە و پێویستە لەلایەن پزیشکێکی پسپۆڕی تاقیگەی خوێنەوە بڵێن هیماتۆپاتۆلۆجیەوە ئەنجام بدرێ کە ئێستا لە بەرنامەکە لەگەڵمان دکتۆرە خەدیجە محەمەدە کە پزیشکی پسپۆڕی ئەو بوارەیە. دکتۆرە سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس. بەخێر بێن. زۆر سوپاس. ئەمەوێت سەرەتا باسێکی بەشی هیماتۆلۆجی تاقیگەی نەخۆشخانەی بەخشین بکەی. هیماتۆپاسۆلۆجی بزانین چییە، چی لێ ئەکرێ و ئایا گرنگی ئەم بەشە لە چیدایە؟ بەڵێ ئەم بەشە تایبەتە بە دەستنیشانکردنی نەخۆشیەکانی خوێن. واتە ئەو نەخۆشیانەی کە پەیوەندی ڕاستەوخۆیان بە خوێنەوە هەیە یاخود نەخۆشیەکی تری سیستمێکی تری لەشی مرۆڤ کە تەئسیر لە خوێنا ڕەنگە داتەوە. ڕەنگە داتەوە لە خوێندا. چەند پشکنینێکی تایبەت ئەنجام ئەدرێ بە نەخۆشیەکانی خوێن کە یەکێک لەوانە پێی وترێ blood film واتە فلیمی خوێن کە ئێمە ئامادەی ئەکەین لە وەرگرتنی خوێنی نەخۆشەکە دڵۆپێک خوێنی نەخۆشەکە وەرەگرین و لەسەر سلایدێک دای ئەنێین پاشان بە ڕێگەیەکی تایبەت بۆی ئەکەین و دوای ئەوە لە ژێر میکرۆسکۆپ واتە ئامێری وردبینە سەیری ئەکەین. ئەمە بە ڕێکارە زانستیەکانی خۆیدا ئەڕوا تاوەکو ئەنجامەکە، ئەمە کاتی زۆر ئەوێت دکتۆرە blood film؟ بەپێی حاڵەتی نەخۆشەکە جیاوازە، ئامادەکردنەکەی نزیکەی 20 دەقە بۆ نیو سەعاتی ئەوێت، بەڵام سێرکردنەکەی بەپێی حاڵەتی نەخۆشەکە جیاوازە. ئەم پشکنینە بۆ کێ ئەنجام ئەدرێ؟ ئەم پشکنینە کاتێک کە پزیشکەکە نەخۆشێک ئەچێتە لای پێی هەندێک نیشانەی هەیە کە پزیشکەکە وای بۆ ئەچێ ئەم نەخۆشە لەوانەیە کێشەیەکی هەبێ لە خوێنیە یان لە مۆخی ئێسکە یاخود هەر نەخۆشیکی تری هەبێ کە ڕەنگدانەوەی هەبێ لەسەر خانەکانی خوێنی ئەو نەخۆشە لەبەر ئەوە ئەم پشکنینەی بۆ ئەنێرێ. واتە لە ڕووی زانستیەوە ئەبێ پزیشکێک پزیشکێک داوای بکات. بەڵێ ئەبێ پزیشکێکی واتە لەو پشکنینانە نییە کە نەخۆش خۆی سەربەخۆ بێت داوای بکات. نەخێر پێویستە پزیشکێکی پسپۆڕ داوای ئەو پشکنینەمان لێ بکات و هەروەها پێویستە کورتەیەک لە نەخۆشیەکەیمان بۆ باس بکات لە حاڵەتەکانی لە لایەنی کلینیکی نەخۆشەکە. بەڵێ لە نیشانەکانی لە پشکنینەکانی پێشتریشی ئەگەر نەخۆشیەکە لەگەڵیا بێت ئەوە باشترێکە بێ لەگەڵ ئەوەشا هەندێ جار کاتێک کە پزیشکەکە پشکنینێکی ترمان هەیە کەوا پێی ئەوترێ complete blood count واتە هەژمارکردنی خانەکانی خوێن زۆر جار کە ئەم پشکنینە بۆ نەخۆشەکە ئەکات بۆی دەرەکەوێت کە کێشەیەکی هەیە لە یەکێک لە خانەکانی خوێنە یان لە هەمویانە یان لە دوانیانە لەبەرەوە لەم کاتەشا پزیشکەکە ئەو پشکنینی blood film ە بۆ نەخۆشەکە داوا ئەکات و ئێمە بۆی ئەکەین. زۆر باشە دکتۆر ئەمە سەبارەت بە blood film بەڵام سەبارەت بە بەشەکانی دیکەی hematopathology ئەم بەشە چی دیکە بۆ نمونە ئەو بەشەی کە hemoglobin electrophoresis کە بۆ تالاسیما ئەکرێ ئەوە بە چی ئەکرێت؟ بەڵێ hemoglobin electrophoresis ئێمە ئەم ئامێرەمان هەیە کە پێی وترێ Bio-Rad D10 ئێمە سالاسیمیا دوو جۆری سەرەکی هەیە ئەلفا و بێتا ئەم ئامێرە دەستنیشانی بێتا سالاسیمیا ئەکات کە ئایا ئەو کەسە هەڵگری نەخۆشیەکەیە یاخود توشبووە بە نەخۆشیەکە چونکە سالاسیمیا کەسەکان یان هەڵگرە بن کە ئەمە کەسەکە خۆی بۆ ژیانی ڕۆژانەی خۆی هیچ کێشەیەکی نابێت بەڵام دوایی لە پرۆسەی هاوسەرگیریە ئەگەر ئەو کەسەی هاوسەرگیری لەگەڵەکات بە هەمان شێوەی خۆی بێت ئەو ئەو کاتە مشکلیان بۆ دروست دەکات بەڵام ئەو کەسانی کە توشبوون بە هەمان شێوە بەم ئامێرە ئێمە ئەتوانین دەستنیشانی بکەین ئەو وەختە دوای ئەوە بەڵام توشبووەکان هەر لە تەمەنی منداڵیەوە دەستنیشانەکرێن و بەڵێ دوای لە تەمەنی مناڵیەوە دەستنیشانەکرێ و هەندێک جار ئەوانەی کە هەڵگرن هیچ نیشانەیەکیان نییە لە پشکنینێکی ئاساییە لەوانەیە پزیشکەکە بۆی دەربکەوێت کە ئەم کەسە هەڵگری سەلەسیمیایە لەبەر ئەوە ئەو پزیشکنینەی بۆ ئەنێرێ. زۆر باشە دکتۆرە گرنگی ئەوە لە ئێمە دەزانین ئەوانەی کە هەڵگری ثالاسیمان beta thalassemia minor لە ڕووی کلینیکیەوە ڕەنگە نیشانەیان نەبێ و گرفتی تەندروستیان نییە زۆرینەیان ئەسڵەن زۆرینەیان پێی نازانن بەڵام بۆچی گرنگە کاتێک دەزانرێت ئەم کەسە هەڵگرە کەسانی دیکەی زۆر کات دەوترێ بێ کەسانی دیکەی عایلەکەیان خوشک و برا دایک و باوکی بڕۆن سەردان بکەن و دڵنیا ببنەوە لەوەی ئایا هەڵگری ثالاسیمان یاخود نا. بەڵێ لەبەرئەوەی کە بزانین ئەو کەسە کەوا هەڵگرە ئەم هەڵگریەی لە کێوە بۆ ماوەتەوە لە دایکی یان لە باوکی و لە خوشک و براکانیشی ئەگەر هەیبێت بۆی دەستنیشان بکرێ هەر بۆ ئەو حاڵەتی کە لە کاتی هاوسەرگیریە چونکە گەر کاتێک هاوسەرگیری ئەکەن لەگەڵ کەسێک وەک خۆیان هاوسەرگیری بکەن دوای لە داهاتووا مناڵی توشبوویان ئەبێ توشبووی ثالاسیما بەڵێ توشبووی سالاسیمیایان ئەبێت و ئەمانەش ژیانیان زۆر قورس و ناخۆش ئەبێت. زۆر باشە دکتۆرە سەبارەت بە ئەو پشکنینانەی کە بۆ مەیینی خوێن ئەنجام ئەدرێ کە ئەمیش بەخۆی کۆمەڵێ پشکنینی زۆرە ئەوە بە کام ئامێر ئەکرێت و گرنگی ئەم پشکنینانە لە چیدایە؟ ئێمە خۆمان ئەزانین کە سیستمی مەیینی خوێن لە جسمی ئینسانا سیستمێکی زۆر ئاڵۆز و وردە بۆ ئێمە ئەم ئامێرەمان هەیە کە پێوترێ Stago Compact ئامێرێکی زۆر وردە fully automated ە و لە ماوەیەکی کەمە ئەم پشکنینانەمان بۆ ئەکات چەند پشکنینێکمان هەیە ئێمە کە ئەکرێت لێرە هەندێکیان ئەنجام ئەدرێت لەسەر ئەم ئامێرە پێیان وەکو prothrombin time واتە PT کە ئەم پشکنینە ئەنجام ئەدرێت بۆ ئەو کەسانەی کە کێشێکیان هەیە لە جگەریانە چونکە تەسیر یعنی بەهۆی ئەو فاکتەرانەی کە لەلایەن جگەرەوە دروست دەکرێت. ئەگەر هاتوو کێشیان هەبێت ئەو فاکتەرانەیان پرۆسەی مەینی خوێنەکە درێژە بێت. بەڵێ ئەو کاتە ئەو پشکنینەیان بۆ ئەنجام بدرێ یاخود ئەو کەسانەی کەوا لەبەر هەر هۆکارێک دەرمانێک وەرەگرن بۆ خوێنمەین خۆیان لە جسمیانە کێشەی خوێنمەینیان هەیە پزیشک ئەو دەرمانیان بۆ نووسێ و بۆ چاودێری واتە بۆ follow up ی نەخۆشەکە پێویستە مانگانە پشکنینی PT بۆ بکرێت یاخوا ڕەنگە و کەسانێکی کە لەسەر دەرمانێکی تایبەتن وەکو وارفارین بۆ ڕوونکردنەوەی خوێنە ئەمیش بە هەمان شێوە وەکو متابعەیەک بەڵێ بۆ follow up ی نەخۆشەکان بۆ متابعەی نەخۆشەکان پێویستە ئەم پشکینەیان بۆ ئەنجام بدرێ هەروە زۆر جار پێش نەشتەرگەری پزیشکەکان ئەم پشکینە ئەنجامەیەن کە لەگەڵ پشکینێکی ترا پێ وترێ PTT بۆی بزان ئایا ئەو کەسەی کە نەشتەرگەری بۆ ئەکەن ڕادەی خوێنمەیینی چۆنە ئایا کێشەی خوێنبەربوونی هەیە یاخود نییە بەڵێ چەند پشکنینێکی تریشمان هەیە کە پێی وترێ protein C، protein S، antithrombin، ئەمانەش بە هەمان شێوە بەم ئامێرە ئێمە لە تاقیگەی پسپۆری بەخشین ئەنجامی ئەین ئەویش ئەمانە خۆیان پرۆتینن لە ناو خوێنە کە ئەمانیش بە هەمان شێوە جگەر دروستیانەکە ئەمان هاوسەنگی خوێنمەین ئەکەن لە جسمی ئینسانە بۆیە ئەگەر هاتوو کەیس کەسێک بە هەر هۆکارێک کێشەی خوێنمەیینی هەبوو نەزانرا هۆکارەکەی چییە ئەم پشکنینەی بۆ ئەکرێت لایەن پزیشکەکانەوە بۆی هۆکاری ئەو خوێنمەینە دیاری بکرێت. زۆر باشە بەڕێز دکتۆرە خەدیجە محەمەد پزیشکی پسپۆڕی هیماتۆپاتۆلۆجی زۆر سپاس بۆ ئامادەبوونت. بەڵێ بەڕێزان ئێستا لە بەشی هستۆپاتۆلۆجین لە نەخۆشخانەی بەخشین کە یەکێکی دیکەی گرنگە لە بەشەکانی تاقیگە بە مەبەستی پشکنینی ئەو پارچانەی ئەو بەشانەی کە لە نەشتەرگەرییەک یاخود لە کاتی پرۆسەیەکی تایبەتدا وەردەگیرێت بۆی پشکنینی بۆ بکرێت لە ڕووی خانەزانی و شانەزانییەوە ئەمە لە ناو هاوڵاتیاندا زیاتر بە زەرع بەناوبانگە کاتێ بۆ نمونە کەسێک نەشتەرگەریی بۆ ئەنجام ئەدرێ و بەشێکی لێ وەرەگیرێ ئەڵێ پێویستە زەرعی بکەین بزانین ئایا چی تێدایە یاخود پێکهاتەکەی چییە پیسە یاخود پاکە لەم بەشەدا لەگەڵ بەڕێز دکتۆرە هاوناز عەتا کە پزیشکی پسپۆڕی هیستۆپاثۆلۆجییە کە ئەوە کە پێی دەوترێ خانەزانی و شانەزانی. دکتۆرە هەوناز سڵاو لەبێ بەخێر سڵاو بێی. دکتۆر گیان چۆنی سپاس باشی؟ بۆ ئامادەبوونت. سپاست دەکەم بژی سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. دکتۆرە سەرەتا ئەمەوێ بەشەکە بناسێنی بە گشتی بەشی شانەزانی و خانەزانی چی تێدا دەکرێ چییە ئەو پشکنینانە چین کە ئەنجام ئەدرێن و گرنگی ئەم بەشە چییە؟ بەڵێ بەشی شانەزانی و خانەزانی، Histopathology، دەستنیشانکردنی نەخۆشییە بەس بە ڕێگەی بینینی شانەی نەخۆشەکە. لەم بەشە ئێمە جۆرەها sample مان بۆیەت لەو sample انەی کە بۆمانە بۆ شانەزانی بریتە مەسەلەن لە نەخۆشەکە نازۆرێکی بۆ کراوە بەشێکی لێوەرەگیرێت ئەنێرێ بۆی بزانرێ ئایا جۆری نەخۆشیەکەی چییە یان شتێکی خراپی تایە یا تای نییە ئەتر ئێمە لەو کاتە ئەو sample ەی بۆمانیت بە چەند process ێکی زۆر زۆرا ئەڕوا تا دەگاتە ئەوەی ببێ بە slide و ئێمە لە ژێر مایکرۆسکۆبا بیخوێنینەوانی و دەستنیشانی نەخۆشیەکەی بکەن. زۆر باشە واتە دکتۆرە بۆ نمونە کاتێ نەشتەرگەریەک ئەگرێ گرێیەک لە یاخود لە ڕێگەی نازورەوە گرێیەک لە مەعیدە لە دوانزە گرێ لە گەدە یا دوانزە گرێ دەرەهێنرێت ئەنێرێتە لای ئێوە باشە بۆ زەرع عادەتەن ئەو پرۆسانە بە گشتی چین کە پێیدا تێپەڕ دەبێ و جەنابت باست کرد؟ ئێمە ئەو پارچەیە کە یەت بۆمان ئەی گرێ لە وەکوت خۆت جەنابت وتت لە ڕێی نەشتەرگەریەوە ئەبێ یاخود لە ڕێی نازوڕەوە یا زۆر پرۆسەیەکی دیکە هەر پرۆسەیەکی کە ئێمە ئەیهێنین ئەو پارچە گۆشتی پێ ئەڵێن یعنی نەخۆشەکان خۆیان کە ئەیهێنن ئێمە لە ناو مەواددا دایانین لە فۆرمالینە بۆی تێک نەچێت ئەو ڕۆژەی کە ئیشی لەسەرەکەین grossing یەکەین بە چاو پشکنین یەکەین سەیر یەکەین ئەو بەشەی کە بزانین نۆرمەڵ نییە تەبیعی نییە لێی وەرەگرین یان جاری وا هەیە نەخۆش کۆڵۆنی لا ئەبەن بۆ نمونە بۆ دەستنیشانکردنی دەرەجەکەیەتی ئەبێ چەند حدێکی زۆری لێوەربگرین چەند دانێکی زۆری لێوەربگرین بۆی بتوانین کە بگەینە ئەوەی کە بزانین دەرەجەکەی تا چەندێک بڵاو بۆتەوە چۆتە لیمفەگرێکانی چۆتە ناو بەسەلەن fatty tissue ەکەی کە چەوریەکەی ئەم شتانەمان هەیە. ئینجاکەی ئەوە بەشک بەش بەش لی وەرەگرین ئەیکەینە کەپسولی بچوک بچووکەوە ئەو کەپسولە لە ناو جیهازا دای ئەنین بۆ 24 ساعت ئینجا بەیانی کەیینەوانێ ئیشی لەسەرەکەین ئەیکەین بە مۆم ئیتر ئەو مۆمە دوایەوە ئەیکەین بە slide slide ەکەش stain ەکەین ئەمە بە کورتکراوەیی وایە. بەڵێ بەڵێ ئەگینا ڕەنگە کاتی زۆر بوێ. کاتی زۆرەوێ بەڵێ ئینجا ئیشەکەش لە ئیشی جیهازیشە و ئیشی یانی مرۆڤیشە. manual یشە و manual یشە و جیهازیشە بە بێ هەردووکی ناکرێت. زۆر باشە دکتۆرە زۆرێک لە هاوڵاتیان کاتێک دوای نەشتەرگەری نمونەکەیان ئەهێنن بۆ زەرع گازەندەیەوە کەن کە کاتی زۆر پێ ئەچێ بۆچی هەندێ جار پێیان ئەڵێن دوای چوار ڕۆژ دوای هەفتەیەک کە هەندێ جار بۆ نمونە پێیان وایە ئەڵێ ئایا هەر تەنها لێرە ئەنجام ئەدرێ پشکنینەکە یاخود ئەنێردرێ بۆ شوێنێکی دیکە بۆ بەغداد یا بۆ تاقیگەی دوورتر؟ ڕاستەکەی هەمە هەر لێرە ئەنجامیین لە لای خۆمانە بێ بەس پێی ئەچێ لەبەرەوەی هەم لەبەرەوەی وەکو سەرە وایە نەخۆشەکان یعنی من هی پێشتریشم لایە هەم لەبەر ئەوەشە جاری وا هەیە زیاد لە جارێک ئێمە ئیشی لەسەرەکەینەوە لەوانەیە بە یەک جار من نەتوانم بگەمە تەشخیصکردنی جارێکی کە ئەچمەوە سەر گۆشتەکە پارچەی تری لێ وەرەگرمەوە ئینجا جارێکی کەیەمەوە لەبەرەوە مەوعیدەکانمان لە ماوەی تقریبا پێنج ڕۆژە هەمانە هەتا 20 ڕۆژ هەمانە بەپێی ئەو sample ەیە کە بۆمانیەت بەو شێوەیە ئێنجا ینی جاری وا هەیە زیاد لە جارێک ئیشی لەسەرەکەینەوە ئەچینەوە سەری سەیری یەکەم بزانم چۆنە جارێکی کە لی وەرەگرمەوە ئیتر ئەم جاکە لی وەرەگرینەوە بە نەفسی process ا ئەڕواتەوە جاری دووبارە هەمان کات هەمان کاتیەوێتەوە ئیتر لەبەرەوە جاری وایە بە نەخۆشەکە ئەڵین ئەڵین ئەو نەی پێ ئەچێت یان ئەوەتە خۆمان تەلەفۆنی بۆ ئەکەین ئەڵین مەیەرەوە بۆی ئەو ڕۆژەی دوو ڕۆژی کە یا سێ ڕۆژی کە یا هەفتەیەکی کە وەرەوە ئاوا پێی ئەڵێین. زۆر باشە دکتۆرە ئایا ئەم پشکنینانە وەک باست کرد بەشێکی manual ە و بەشێکیشی پشت بە جیهازەکان ئەبەستێ کە پێی ئەنجام ئەدەن ئایا مەجالی هەڵە یاخود ئەنجامی نادروست تا چەندە هەر ئەگەر هەیە ئەنجامەکە بڵێن مەجالەکە هەر لە جیهانیشدا بە شێوەیەکی گشتی ڕەنگە مەجالی failure و error و ئەمانە هەبێت وانیە لە زۆرینەی پرۆسە بەڵێ بەڵێ پزیشکەکانا هەیە. ئەوە هەیە بەڕاستی ڕاستە جاری وا هەیە لەوانەیە بەهۆی مەوادەوە یا بەهۆی جیهازەوە ئێمە slide ەکان بە باشی دەرنەچێت بێتە بەردەستمان بەڵام مەگەر یعنی بڵێم چۆن ئەگینا ناهێڵین ئاوا بڕوا بەسەرمانە جارێکی کە ئیشی لەسەرەکەینەوە واتە بە گشتی ئەو ئەنجامانەی لە histopathology دەرەچێ ئەنجامی دەقیقن ئەنجامی دەقیقن و تا ڕادەی ئەنجامی کۆتایی یەکلاکەرەوەن. بەڵێ بەڵام هەنێ جار فەحسی زیاتری ئەوێ ئەوەش لەوانەیە لای ئێمە نەبێت ئیتر بۆیە جاری وا هەیە ئەنجامەکەمان لە ساسە نییە بڵێ لەوانەیە لە سا هەشتا بێ یا لە سا نەوە بێت. ئەوەش زۆر باشە دکتۆرە هەونا زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس کاک دکتۆر. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەمان کە تایبەت بوو بە قسەکردن لەبارەی گرنگی پشکنینەکان، گرنگی تاقیگە، بەشەکانی تاقیگە بە گشتی، هەروەها ئەو ڕێنمایانەی کە پێویستە هاوڵاتیان بیزانن سەبارەت بە تاقیگە و بەشەکانی تاقیگە کۆتایی پێهات تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.